چارەنووسێکی زۆر خراپ چاوەڕێیانە. بەڕاستی 33 ساڵ دەسەڵات و حکومڕانی تا ئێستا بە هیچ شێوەیە هیچ کەس خزمەتی نەکراوە. ئەو هەموو خەبات و تێکۆشانەمە شەخسی خۆم 42 ساڵە یەکێتی. لەم 42 ساڵ یەکێتیە ڕۆژێ لە ڕۆژان ئیشی چاوە نەکردم. لەبەرەوەم جارە پێویستە هەموو کەس دەنگ بابەوەی کە بەڕاستی خزمەتێکە، بەڕاستی ئەو بەرنامانەی کە خەڵک هەیەتی بۆی جێبەجێیەکە.